ئۆ برا خۆشە. وا سادە نەی خۆی ئێستا. پاش قسەشکە دەخۆی. کورە وەڵڵاهی ڕاست مزم ئوستاز. ئەو شیرەکە نییە؟ مامۆ مێوژە کۆ نارەکن و دابنێ. زۆرمان نمایش. باشە تو لۆ ئەز لە منانی وەرە کافتریا وەرە کافتریا کافتریا دوو کەس لێنێتێ بەمە قەرەباڵغ کەی برا گەورە ها بە دوو قەرەباڵغ دەکەم ئا ماشەڵڵای لێبێ ئەوە کافتریای سەر عێراق یعنی ماشەڵڵای لێبێ جەماعەت بڕواکەن زۆر چێوەندە تایبەتی خۆشی هەیە ئەزە برێ چار بەنای من وەرن چا ئاو تایگەر نێرگەلانی بەلاش یعنی بەس بەلاش نییە ئەوە چ وەختە چەند لۆ چەند؟ وەڵای 11 لە 3. 11 لە 3، 11 لە 3. 4 ساعت بریا. 11 پێنج لۆ 3. وەرنە کافتریا مامە سەرۆی زۆر تایبەت بەس. قورآن بناوی گۆرانی بزانم چی لێ دەکەی؟ ئەی چی لێ دەکەی؟ نا شتی. بە قوربان مامە دڵی دڵ ئەو جەماعەت دانیشتینە کۆنکانی دەکەن. ئەلۆ یا شێخ، بەخێر بێن کاکە، دووبارە و سێبارە گەورەتان کردین، سەرسەر بەخێر بێن. ئەڵاوە زەوزان مەزعمان شڕە دەرجێ من بە قوربان دەم جانا. ئەو کاتیا دێم زانی. کورە تو دەگەی من ئەو نەبوو. خۆدەگەی بە قوربان دەم دەرجێ برای. دەرجی منی. هاتل لەی ناما. بۆنە بۆ. ئۆی ئەم دەرێمەوە بی. وەڵی مەلە چییە؟ مەلە چییە؟ ئەڵڵا کورە بە خۆدە مشتەشی بە قورعان. جەرگەکەم. ئەتو درێ منی در گۆرێ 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 ئادکمان سپیشمان لەبەرە. زەرجێ منی برای خۆم، دەستەکانت خۆشەر بمینە ئیشاڵڵا. لە تو وەریز نێ. جەرگت دەخۆم جەرگ گۆرێ. دریمەی دری. هەمووانی بووم، حەیرانی بووم مامە، قوربانت دەبمێ. جانی. سەرۆ کاتیم. نەمدای. نا وەڵی بەس زۆ نییە. سبەی بە ڤیدیۆ سەرەوە هەدیەم دێتن. سبێنێ. داوا ناکەم، بەس بەخۆی گۆتی لۆ دەینمە تا ئێستا نەینە. خۆت دەزانم خەریکی وەرە بووم. کاکە تاوە من یەکی چار بوو، ئێستاوە چەند چەندە؟ چاری چارە پێنج پێنجە پێنج. تا دێ قبوڵە؟ ها؟ تا دێ. نا وەڵا شتیوانە گۆتی سبەی تازە لەو ڤیدیۆی وەدگۆ. کاکە سبێ تەواو. سبەی سەرە دەبیشتەکە زەخمی لە پێش کامیرەی حەی نابی ها. طبعا ئەمنە تو چینا ئەتوماوی من نێ. ئەمن گۆران دێم گوتم بە هەموو شتێ. بە قوربان دەم. سبێنێ شتەکە بۆ دەکەم. ڕاقی. عالم الشوق چی و. یا یاڵا جەماعە سبەی بزانین. بردێنەوە.